ئێما دەیان کاردەمان هەیە کە داخراوە هێوەتوانە ئیشکردین نیە مجموعەیە کێشە و گرفتی هەیە بە زیاتی گەشە گرفتەکان یەک بخینەوە چونکە کۆمەڵی یاسا و ڕێسای لە حکومەتی عراقی هەیە لەوا قەرزی پیشەسازیە نرخی کارەبایە نرخی ئاوم نرخی سوتەمەنیە کە لە خواروی عراق لە شارەکانی خواروی عراق مجموعەی ئیمتیازاتیان هەیە ئەبێ ئەم سیمنارە بۆ کە حکومەتی هەرمی کوردستان بە هەمان شێوەی بە هەمان شێوە یاسا و ڕێسانی کە لە حکومەتی عراقا دەرەکرێت بۆ ڕوونکردنەوەی بۆ هەردوولا کە بتوانین لە ڕووی قەرزەوە لە ڕووی کۆمەڵێ ئەو فاکتەرانی کە باسم کرد یەک بگرێتەوە بۆی ئێمە زەمینەکە خۆشتر زیاتر بکرێت لە هەرمی کوردستان لەوانەیە کۆمەڵی خەڵکی در کارگەلێرە دابنی ئەگەر لە خواروی عراق زەمین زیاتر خۆشبێ خەڵک مەجبور لە خواری عراق دابنی ئێمە واقعینکەوە تەوازنێک دابنین لەبەردی هەردوو لامان کە هیچ لاگ زەرەرمەند نەبێ بۆ کردنەوەی کارگەکان وە کار ئاسانی زیاتر بکرێ ئەتوانم بڵێم بە سیستمی یەک پەنجەرەی ئیشەکان جێبەجێ بکرێ نەوە گویستا بۆ حەفە دایرە کە هیچی کارگەیە دابنێ بۆ حەفە داری بنێن ئەنی حسابی ئەگە کارەبا بکەی لە خواروی عراق کیلۆواتە بە 60 لە هەرمی کوردستان بە 160 ئەمە هەمووی گرفتە بوو چۆتە بردەمی پیشەسازیەوە کۆمەڵ یاسامانە یاسای 2025 ئەبێ ئێمە بتوانین یاساکان یەک بکەینەوە ئەو یاسانی کە لە حکومەتی هەرێمی نەکراوە ئینفاس بکرێ جێبەجێ بکرێ هەمان گێکە زیاتر لە کەتی ئابوریا لەگەڵ حکومەتی ناوەنددا یەک بکرێتەوە بەگە یاسا کار بکەیت.